سیستەمی هەواگۆڕکێ و هەواکێش کە لە ماڵەکاندا بە تایبەتی بۆ شوێنە داخراوەکان پێویست دەکات هەبێ ئەم سیستەمانە گرینگیەکەی چییە و پێناسەکەی چییە چۆن دروست دەکرێت خۆشبەختین ئەوەی کە لە بەردەستی ئێمەدایە ئەمڕۆ ئێوە دەیبینن لە کوردستان وەکو براندێک لە هەر لەناو کوردستانا دروست دەکرێت کە ئێمە هەمیشە وتومانە وەکو کوردسات دەمانەوێت ڕۆڵمان هەبێت لەوەی کە هان و یاخود پشتگیری لە بەرهەمی ناوخۆیی بکەین. گرنگی سیستەمەکە چییە و ئەمانە چۆن دانرێن؟ بەپێی مەتر چوارگۆشە و بەپێی ڕووبەری خانوو دەبێت ئەم سیستەمی هەواکێشانە و هەواگۆڕکیانە یان ساحیبەیە کە ئیتر زۆر ناوی پێڵن بۆی ئێوە تێبگەن چۆن چۆنی دانرێت لە چەند مەتر چوارگۆشەدا پێویست دەکات قەبارەی ئەم هەواکێشانە گۆڕانی بەسەردا بێت؟ ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاڕاستەی میوانەکەمان دەکەین کاک سەروەر ڕەسوڵ کە بەڕێزیان شارەزان لە بواری سیستەمی هەواگۆڕکێ کە ئێستا لە ستۆدیۆ میوانە وەڵامی پرسیارەکانمان ئەداتەوە بە سوپاسیشەوە چەند هەواگۆڕکێک و هەواکێشێکی لەگەڵ خۆیان هێناوە. کاک سەروەر بەخێر بێی. بەیانی زۆر باش. سوپاس. زۆر بەیانی بەخێر. ئێوەش و ستافە جوانەکەی کوردسات و بینەران و بیسەرانیش باش. کاک سەروەر زۆر سوپاس بۆ ئامادەبوونت. پێش ئەوەی باسی چەمک و شتەکەی کەین تۆ پێم بڵێ بۆچی ئەم بوارەو هەڵبژاردووە؟ وەڵا من پێشتر زۆر حەزم لە بواری کارەبا بوو بەشی ئەلکترۆنیم خوێندوە دوایی چوومەتە سین باشە. توانیمە لەوێ بە بە ماوەی پانزە ساڵ شارەزایەکی تەواو پەیا کەم لە بواری هەواکێشی کارەباییە جا دوایی بڕیارم دا کە کارگەیەک لە هەرێمی کوردستان لە شاری سلێمانی دابمەزرێنم. ئێستا کارگەیەکی خۆماڵیمان هەیە. کارگەیەکی خۆماڵیمان هەیە بە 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 چەنەها جۆر و قەبارەی جیاواز بەپێی بەکارهێنانی جێگە و شوێنەکان ئەگۆڕدرێت و هەموو جۆرەکانمان هەیە. باشە لەوانەیە ئێستا بینەرانمان بەلایەوە پرسیار بێ بڵێ پانزە ساڵ کاک سەروەر چۆتە چین لەسەر هەواکێش خوێندوویەتی بەڵێ. پێم خۆشە باسێکی ئەوەمان بۆ بکەی ئەم پانزە ساڵە چۆن ڕەنگی داوەتەوە لە دیزاینکردنی دروستکردنی ئەم هەواکێشانە واتە هەواکێشێک ئەبێت چ تایبەتمەندییەکی هەبێ بۆ ئەوەی کە حسابی هەواکێشێکی ستانداردی بۆ بکرێ؟ بە تەئکید هەواکێش کە دروست دەکرێت بە پێی شێوازی سیستەمی کارەبای وڵاتەکە، ئێستا ئێمە کارەبای عێراق ستانداری بەڕیتانییە، ئەبێ ئێمە بە پێی ستانداری بەڕیتانی بتوانین بەرهەمەکان دروست بکەین. ستانداری بەڕیتانی چییە؟ یەکێ لە مەرجەکانی مەسەلەن مەرجی سەلامەتیە بێ تیابێ لە گەر هەر حاڵەتێکی جامبوون ڕوو با نابێ ماڵەکە و گڕ بگرێ ئەبێ یەکسەر کارەبا تیا قەتع بێت بوەستێت بۆی ئەو پلاستیکە نەتوێتەوە ماڵەکە و سەلامەت بێت بەڵێ ئەگەر بێت و تۆ لە ماڵەکەتا ڕۆژێ ڕەشەبا بوو یان چوویتە دەرەوە بۆ سەیرانێک بۆ گەشتێک کە هاتی تۆ بێ ماڵەکە و سەلامەت بێ ئەگەر شتێک وای کرد کە ئەو هەواکێشە جام بێت ئەوا یەکسەر ئۆتۆماتیکی دەرەجەی حەرارەتی گەیشتە 135 پلە کارەبا تیا وەستێت کارەبای تیا نامێنێ. باشە. باشە بەپێی ڕووبەر بەڵێ. چۆنە یانی ئێمە بە بۆ تەئکید نموونە. ئێمە ئەبێ بزانین ئەو هەواکێشە لە کوێ بەکارێنین باشە ئەگەر یانی بەپێی شوێن ئەگۆڕێ. بەڵێ بەپێی شوێنەکان ئەگۆڕێن ئێستا ئێمە شەش ئینجمان هەیە ئەتوانین بۆ موشتەمەلاتێک بۆ حەمامێک بەکاری بێنین بەڵام ئێمە ئەگەر بێت و شەش ئینجێک بەکار بێنین بۆ هۆڵێک ئەوا هێزەکەی جیاوازە، توانای قودرەتی ماتۆڕەکەی جیاوازە و خولانەوەکەشی بۆ نموونە لە چرکەیەکا لە جیاتیەوەی 500 خولە 500 جار بخولێتەوە ماتۆڕەکەی ئەو کاتە ئەبێت 1500 یان 2000 جار لە چرکەیەکا بخولێتەوە بۆی بتوانین بەپێی ڕووبەری شوێنەکە بتوانین هەواکە درکردن یانی تیایەتی بۆ نموونە شەش ئینجە 500 مەتر سێجا لە سەعاتێکا هەوا ئەگۆڕێ تیامانە هەر شەش ئینجە یانی بڵێن لە هەواکێشەکانا تیایەتی هەر شەش ئینجە توانای هەیە 2000 مەتر سێجا لە سەعاتێکا بگۆڕێت. جا ئەم ئەم هەوا گۆڕینە بۆیە ئێمە ویستمان جارە بەم detail ەوە دەست پێ بکەین بۆ بچینە نێو باسەکەوە زیاتر بەڵێ. یانی هەوا گۆڕکێ چییە یانی ئەم سیستەمە چی ئەکات هەوا ئەتوانێ گۆڕکێ. هەوای ئەم ستۆدیۆی ئێمە چۆن بگۆڕێ بۆ باشە. ناو ژوورەکەی ئێمە چۆن بگۆڕێ؟ هەوا گۆڕکێ کار و فەرمانەکەی بریتییە لە گۆڕینی هەوایەکی پەنگخواردوو یاخود هەوایەکی شێداربوو ئیتر ئایا ئەو شێداربووە بەهۆی دەستی ئینسانەوە بێ مەسەلەن زستانان پاقلەمەنی بەکارئەهێنرێ لە ماڵەکانا ڕێژەیەکی یەجگار زۆر شێ لە ماڵەکە بڵاوەبێتەوە یاخود گۆڕینی هەوایەکی پیسبوو بە دووکەڵ مەسەلەن تۆ لە ماڵەوە جگەرە ئەکێشیت یان ئەوەتا سەیرەکەی ڕۆنێک ئەقرچێنی ژوورەکە یانی ڕۆناوی بووە یان لە هەواکە چەوری هەیە ئەمانە کار و فەرمانیان گۆڕینی هەوایە لە شوێنێکی پەنگخواردوو بۆ دەرەوە. باشە. بەس ڕایەکێشێ. بەڵێ ئەها زۆر. تیایەتی. هەواکە هەم بە پێچەوانەوە کار دەکات. تۆ ئەتوانی لە ئێستایا بەڵێ هەوا بەریتە دەرەوە دوای سەعاتێک ئەتەوێ مەسەلەن دە دەقە هەوایەکی پاک لە دەرەوە بێتە ژوورەوە ئەو کاتە ماتۆڕەکە بە عەکسەوە ئەخولێتەوە و هەواکە پێچەوانە ئەبێتەوە بەرەو ژوورەوە هەوایەکی پاک دێ. باشە جا هەر با لەمەشەوە با بڵێین زانیاریەک وەربگرین ئێمە زۆر جار ئەمانە ئەبینین لە هەندێک لە شوێنە تایبەتەکانی ماڵا دائەنرێت بۆ بەڵێ. نموونە لە چێشتخانە یا لە توالێت و حەمامە شوێنی تری ماڵ کە پێویستی بە هەواکێش هەیە کوێیە کاک سەروەر؟ ژووری نووستن، ژووری مناڵان، هۆڵ، ئەمانە هەموان پێویستن. لای خۆمان ئێستا ئەم شوێنانەش دای ئەنێن؟ لەم بینا تازانەیا کە تازە دروست دەکرێ هەمووی یانی حساباتی بۆ ئەکرێ. ئێمە ئێستا لە عامە دیزاینەکان گۆڕاون لە لە ڕابردووە. هەموو دەرگا و پەنجەرەکانمان بە تەواوەتی کەپس بوون. ئێمە ئەتوانین هەواکێشمان هەیە بۆ ناو بۆرییە بێت لە شوێنێکەوە هەوا ئەنێرینە ناو ژوورەکان، ناو ماڵەکە، لە شوێنێکی ترەوە لێی وەرەگرینەوە. بەڵام تۆ نابێت، ئەبێ بە پێی قەبارەی شوێنەکە یان دانیشتوانی ئەو ماڵە بگۆڕدرێ. ئەگەر تۆ لەو هۆڵە دوو نەفەر دانیشتبێ یان تۆ ئەچیتە ناو مۆڵێکەوە، ئەوە شێوازی سیستەمەکەی جیاوازە، قەبارەی هەواکێشەکەی جیاوازە. تۆ ناتوانی مەسەلەن لە دوکانێکی دەلاکی شێوەی دەرچوونی هەواکەی لەگەڵ دوکانێکی کافتریایەکی نێرگەلەکێشانا یەک جۆر هەوا دەرکەی ناتوانیت واتە ئەوە بەپێی جیاوازە. شوێنی ئیشیش ئەم هەواکێشانە ئەگۆڕێ. بەپێی شوێن و بەپێی دانیشتوانەکەی دانیشتوان. ئەو شوێنە کە چەنە. بۆ چ مەبەستێک سوودی لێ بینی؟ ئەبێ بۆ ئەوەی ئەو هەوا پیسە یان ئەو هەوا ژەنگاوی بووە یان ئەو هەوا ژەهراوی بوونە بکەیتە دەرەوە و هەوایەکی نوێ بکەیتە جێگەکەی. لە باڵەخانەکانا چۆن بەکار دێ کاک سەروەر؟ لە باڵەخانەکانا ئێستا ئێمە بە عام بە گشتی یانی پێنج جۆر هەواکێشمان هەیە، هەواکێشی شووشەمان هەیە، هەواکێشی دیوارمان هەیە، هەواکێشی سەقفمان هەیە، هەواکێشی ناو بۆریمان هەیە، هەواکێشی پیشەسازیمان هەیە. ئەمانە چین یانی یەک یەک باسیان بکەین؟ بەڵێ، هەواکێشی شووشە زیاتر لە شوێنێک بەکارئەهێنرێت کە کەمترین پیسبووی هەبێ یانش ڕووبەرەکەی زۆر بچووک بێ مەسەلەن دوکانێکی دەلاکیە یان ئەوتا کابرا بەخۆی دوکانارێکی بچووکی هەیە ئەوە ساحیبەیەکی هەواکێشێکی شووشە بەکارێنێت و تاو یان چوار شەش ئینجێک یان هەشت ئینجێک ئی دیوارمان هەیە زیاتر بۆ چێشخانەکان بەکارێنرێن بۆ لە ماڵا دەتوانین لە چێشخانەکە تا بەکاری بێنی ڕاستەوخۆ لە دیوارەکە هەوا باتە دەرەوە هەمانە سەقفە بۆ مشتەمەلات بەکارێنرێت بۆ هۆڵ بەکارئەنرێ بۆ هۆڵی کۆبوونەوە بۆ ناو مۆڵەکان ئەوە زیاتر سوود لە سەقف ئەبینرێ ئی بۆری ئەوە سیستەمێکی تازەیە کە بڵێن لە ڕابردووە زۆر بەکارهێنا بەڵام ئەمساڵ هەرێمی کوردستانە بە خۆشحاڵیەوە زۆر بەکارێنرێ سەوتیشی نییە ئەتوانی لە ماڵا لە جێی مڕەشەحیش بەکاری بێنی ئەمە لە چۆن دائەنرێت ئەبێ وەکو بۆ نمونە هەر بە قسەکەی وەکو خۆت بۆری و دەکتی بۆ دابنێی چۆنە؟ هەر بۆری ئاوەڕۆ بۆری ئاوەڕۆ دانێیت بەپێی سایزەکەی کە تۆ لە چ سایزێک بەکارێنیت چوار ئینجمان هەیە شەشمان هەیە هەشتمان هەیە دەمان هەیە بەپێی ئەو ڕووبەرەی کە تۆ ئەتەوێت چەند هەوا بەرێتە دەرەوە یان بەپێی کارەکەی تۆ بەڵێ ئەو کاتە تۆ توانی لە ڕێی بۆریۆ بیبەیتە دەرەوە کەپێک لە سەقفەکە دانێیت بە بۆری ئەچێت بۆ ناو هەواکێشەکە لەوێشەوە ڕواتە سەرەوە. مورەشەح و ئەم هەواکێشانە هەر یەک ئیشەکەن یان جیاوازن یان هاوڕێی یەکن؟ پێویستی بە هەواکێشێکیش هەیە و مورەشەحەکە کە بۆ خۆی ئەم دووکەڵ و با بڵێین هەوایە هەڵەمژێ پێویستی بەمەش هەیە جارێکی تر لە شوێنێکی ترەوە ڕابکێشرێ بە تایبەتی لە باڵەخانەکانا ئەم مورەشەحە هەموو ئیشەکەکە؟ مورەشەح سنوورێکی دیاریکراوی هەیە ئەتوانین بڵێین لە مەسافەی سێ مەترا ئیشەکا بەس ئێمە ئێستا هەواکێش هەیە ئەتوانی پانزە مەتر تا 20 مەتر هەواکە بە دووری بنێری بە دووری بنێری یانی زۆر زۆر پێویستە ئێستا ئێمە لە شارەوانیە مەسەلەن تۆ ئەتوانی یان هاوڵاتیەک ئەیهەوێ سە مەتر دووجا بینایە دروست بکا ئەڵێ بێ ڕووبەری کراوەکەت ئەوە نەبێت ڕووبەری کراوە هەندێک جار هەیە خاوەن کارەکان پێی ناخۆشە یان خاوەن موڵکەکە پێی ناخۆشە بەڵام ئەوە سوودێکی زۆری هەیە بۆ هەواگۆڕکێ تۆ توانی ژووری نووستنەکەت هەوای لێ بەریتە دەرەوە لە مشتەمەلاتەکەتەوە لە چێشتخانەکەتەوە هەوا بەریتە دەرەوە هەوایەکی نوێ بێنیتە ناو ماڵەکەتەوە. ئەوەی کە بۆ ژووری نووستن دانرێت جیاوازە لەمانە وایە؟ ئەتوانی بەڵێ ئەوە ئی ناو بۆری ئەبێ. لەبەرئەوەی تۆ کەپێک لە ژوورەکە دانێ بە سەقفەکەوە بە بۆریە گوێزێتەوە لە شوێنێکەوە سەوتی نییە. باشە ئێستا ئەمانە ئێمە زۆر جار ئەیبینین لە کاتی پێویستا کەسەکە ئیشی پێ ئەکا بەڵێ. بە پێی ئەزموونی خۆت بەڕاستی ئەبێت هەر چەند سەعات جارێک ئەمە تۆ ئیشی پێ بکەی یان نا هەر کە ئەگەر بۆ نموونە سوورکردنەوەیەک بوو دووکەڵی جگەرەیە شتێک لە ماڵە واتە هەستت بۆ بۆنەکە کرد بە قورسی هەواکە کرد ئینجا ئیشی پێ بکەی ئەبێ کەی بێت ئیش کردن بەمانە؟ نییە نە هەستەوەری بەڕاستی. تیا بێ هەر هاوپێچ لەگەڵ پرسیارەکەی هاوکارم خۆی ئیش بکا. ئەتوانێ. ئەتوانێ. ئەتوانی وای لێ بکەی ماتۆڕەکە بڵێن لە سەعاتێکا ئەگەر هەزار مەتر سێجا بەرێتە دەرەوە تۆ توانی وای لێ کەی سا هەواکێشی زیرەکێ توانی بە مۆبایلەکەی خۆ بەکاری بێنی بڵێی هەموو سەری نیو سەعاتێک با سێ دەقە پێنج دەقە ئیش کا بەڵام هەواکێش لە ماڵا زۆر زۆر پێویستە تۆ چۆن حەز ئەکەی هەوا یانی ئاوێکی پاک یان تەنکیەکەی ماڵەوەت بە پاکی ڕاگری ئاوێکی پاک بەی بە مناڵەکانت زۆر زۆر پێویستە هاوڵاتیان ژوورەکانیشیان وەکو تەنکی ئاوەکانیان بە جوانی ڕاگرن بۆ ئەوەی لەو ژەهراوی بوونە مناڵەکان پارێزن چونکە هەوای پاک بۆ گەشەی بۆ گەشەی مناڵ زۆر زۆر پێویستە تۆ کاتێک کە ئەچیتە شوێنێکەوە ئۆکسجینێکی پاکت هەیە هەستەکەی هێزێکت هەیە هەستەکەی ئیشکەی هەستت هەستە بە جوڵەیە یانی هەستەکەی ئیشتیهای خواردنت زیاتر هەیە بەس ئەگەر کاتێک لە شوێنێکی بووی هەواکە ژەهراوی بووبێ لە دوای چەند خولەکێک هەست بە بێتاقەتیەکەی هەستەکەی لەشت داگیراوە هەستەکەی هێزت نییە ئیشتیهای خواردنت نییە یانی زۆر زۆر پێویستە چەنە تەنکیەکانی ماڵەوە بۆ ئاو ئەپارێزی ئەبێ ژوورەکەی ژووری ماڵەکەش و هۆڵەکەشت و خەوتنەکەشت لە ڕێ بۆ هەواکە ئەوە پارێزی چونکە ژیان پێویستی بە ئاو و هەوایە. هەر بە قسەکەی جەنابت ئەو کەسانەی نەخۆشی هەناسەدانیان هەیە پێم وابێ بۆ ئەوان گرنگیەکەی سەد ئەوەنە زیاتر هەستی پێ بە ئەکرێ. دڵنیاییەوە تۆ ئەگەر بێت و هەوایەکی پاکت نەبێ سییەکانت نەخۆش ئەکەون و دوای ئەوە پێستت تێگەچێ گەشەت ئەوەستێت جا ئێستا زۆربەی ماڵەکان یان سەیرەکەین ڕۆژ بە ڕۆژ ڕێژەی سەڕەتان زۆر بڵاو بۆتەوە ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە تۆ لە ماڵەوە ژینگەیەکی ناتەندروستت بۆ خۆ خولقاندوە. شێو تەڕەشوع با بڵێن ئەمانە چ چ کاریگەریەکیان هەیە لەسەر کەم بوونەوەی؟ بەڵێ تۆ هەستەکەی لە ئەم ماڵەکەتا هەواکێشانە دیوارێکت کاریگەریان هەیە؟ بە تەئکید. تۆ سەیرەکەی دیوارێک لە ماڵەکەتا لەو جێگەیە هیچ ئاوێکیشی لێ نیە سەیرەکەی گەچەکەی یان هەڵەیە یان ئەوەتا دیوارەکە شووری داخوران بووە ئەمە هۆکارێکە کە تۆ ڕێژەیەکی زۆر شێ لە ماڵەکەتا هەیە یان سەیرەکەی لەگەڵ وەرزی زستان دێ هەموو پەنجەرەکان دەبن بە ئاو ڕێژەیەکی زۆر زۆر شێت هەیە کە تۆ هەواکێشەکەی کە لە ماڵەوە داوناوە بە پێی ستاندارد داونەناوە ئەو ڕووبەرە هەوایە یان ئەو هەوا پیسە ئەو هەوا شێدارە ناباتە دەرەوە بۆ تۆ. باشە کاک سەروەر ئەمانە سەرما ئەهێننەوە ژوورەوە یانی خەڵکێکی زۆر من ئەزانم کێشەی ئەمەی هەیە ئەڵێ لەبەرئەوەی کراوەیە و هەستەکی زۆر کراوەیە و پێچێ سەرما بهێنێتە ژوورە شتی وا هەیە ڕێگری بکات لە هێنانە ناوەی سەرما؟ بەڵێ ئەوەی ناوەڕاستیان جۆرێکی هەواکێشە ئەوە پێڵێن هەواکێشی زووم. ئەوەی تەنیشت گەورەکەوە. بەڵێ ئەوەی وەسەتیان. ئا وەسەت بەڵێ ناوەڕاست. ئەو زوومەیان ئەوە ئەتوانی کەپسی کەی ئەوە باشە. پەتەکە ڕاکێشی زوومە کەپس ئەکرێ بە هیچ جۆرێک نە تەپ و تۆز نە هەوا دێتە ژوورەوە. تۆ زۆربەی یان دەرگایان هەیە بە تایبەتی ئەوانەی ناو بۆری هەوا بەرەو ناوە بەرەو دەرەوە ڕوا بەس لە دەرەوە کاتێک کە هەوا هات دەرگا هەیە قەپا دەبێ هەوا نایەتە ژوورەوە. باشە. بەجا جا کاتی تۆ. دەرگا کردنەوە هەستەکەی داخستنێکی هەیە ئەوە ئەوەیە یان شتێکی ترە ئەمە؟ ئەوە من لە شتێکی هەندێک ترە شوێنا یان تۆ. بینیومە دەرگاکە ئەکەی تۆ ئەو دائەخرێ. ئەوە شتێکی ترە تۆ لە زیاتر ئەوەی کە تۆ ئەڵێی لە وەرزی هاوینا لە ڕۆیە هاوینا بەڵێ. سەیرەکەی موبەریدێکت داگیرسانوە هەوایەکی زۆر زۆر ئەکەیتە ناو هۆڵەکە و ناو ژوورەکانتەوە و شوێنێکت نیە بۆ دەرچوونی پەنجەرەش ناکەیتەوە ئەڵێی تەپوتۆز و ژاوەژاو دێتە ژوورەوە کەواتە تۆ ئەبێ هەواکێشی بڵێن ناو بۆری بەکار بێنیت بۆ ئەوەی کە ئەو هەوای داغڵی ئەکەی بیبەیتە دەرەوە جا لەناو موبەریدەکە دانرێ یان لە ناو بیناکە؟ لە کوێوە هەوا داغڵ ئەکەی بە عەکسی ئیتیجای ئەوەوە ئەکە لە لای ڕاست داونا تۆ لە لای چەپ لە لای باکوور داونا بێ لای باشوور داینێ یانی ئەبێ بە بە عەکسی ئیتیجاوە بۆی بتوانێ ئەو هەوای تۆ بە تەواوەتی بێنێ لەو گۆشەی ترەوە بچێتەوە دەرەوە. واتە ئەمانەش ئەبێ بە حسابات دابنرێت. هەمووی بە حساباتی خۆی هەیە ئەگەر تۆ بە هەڵە داینێی ئەو بە پێی پێویست ئەگەر تۆ هەواکێشی ناو مشتەمەلاتەکەت و ناو چێشتخانەکەت یەک شت بێ هەردووکیان ڕاستە هەوا ئەبەنە دەرەوە بەڵام. تۆ جاری وایە لە وەرزی زستانا ئەتەوێ نۆکێک لێنێی خواردنە پاقلەمەنیەکان لێنێی شێیەکی بێ ئەندازی هەیە ئەبێ تۆ حساباتی چێشتخانەکەو جیاواز بێ لەگەڵ مشتەمەلاتەکەوە. باشە یەعنی کاک سەروەر ئێستا تۆ لە قسەکانت زۆر تیشک ئەخەیتە سەر ڕووبەرەکە بەڵێ. ئەوەی کە ڕووبەرەکەمان چەنێکە هەر یەکێک لەمانە ئەم هەواکێشانە لە ماڵی زۆربەمانا هەیە بۆ ڕووبەرێکی تا چ ئەندازە جواباتەوە؟ بچوکترینیان ئەوە ئەوەی کە عەرزم کردن بۆ موشتەمەلا دەبێ ئەوە بچووکترینیانە بۆ ڕووبەرێکی مەسەلەن 50 مەتر سێجا ئەبێ 50 مەتر سێجا ئەبێ. چون لە پرسیارەکە بمبورە قسەکەشت ئەبڕم کەسی وا هەیە بۆ توالێتەکە و بۆ چێشتخانەکە و هەمووی هەر یەک قەبارەی کڕیوە دایەنێت باشە ئەگەر بۆ نموونە تۆ بۆ ڕووبەرێکی بچووک وەکو حەمامێک کە بچووکە هەر ئەوەی کە چێشتخانەیەکی گەورەت هێنا ئایا هەر یەک جوابی لێ وەرەگریت یان ئەگەر بۆ نمونە شوێنەکەت بچوک بوو دانەی گەورەت بۆ هێنا لەوانەیە ئەمجارە بە پێچەوانەوە کێشەت بۆ دروست بکا. ئەبێ تۆ بە پێی قەبارەی شوێنەکە بە پێی ڕووبەری شوێنەکە هەواکێشەکە دانێیت و ئەبێ بزانی چەنە هەوا داغڵی ماڵەکە دەکەی ئەگەر تۆ چەنە داغڵەکەی دوو ئەونە سەحب کەی بەردەوامی ئەم شوێنە ساردە هەرچەنە سبلێتیشکا نابێت و ئەبێ هەواکێش لە ئەگەر دانا بۆ نمونە ڕووبەری 50 مەتر سێجا لە ماڵە بەس بۆ کافتریایەک ئەو هەواکێشە 50 مەتر سێجا توانای ئەوەی نییە چونکە بۆ ڕێژەیەکی بێ حەد دووکەڵ بڵاوە بێتەوە لەویا ئەبێ لەویا حسابات کەی ئەگەر لەویا بۆ 50 مەتر بێ ئەبێ لە لەو جێگەیە حسابی دە مەتری بۆ بکەی دە مەتر سێجای بۆ بکەی. باشە ئێمە لەناو تونێلەکانیشا ئەم هەواکێشانە زۆر ئەبینین بەڵام بە قەبارەی گەورە وایە؟ بەڵێ ئەوەی ئێمە پێڵێن هەواکێشی بۆری ئەوە هەواکێشی ساروخیشی پێڵێن هەواکێشی تۆرباینیشی پێڵێن بۆ زیاتر بۆ تونێلەکان تۆرباین بەکارێنین لەبەرئەوەی هێزێکی تایبەتی هەیە و دووریەکی تایبەتیشی هەیە ئێستا هەواکێشمان هەیە هەر لە پەنجەرەکە چووە ئەو دیو ئیتر دووری نییە یەکسەر بڵاوە بێتەوە. وەکو دوا پرسیاری من بە کورتی ئەمانە وەک بەکارهێنانی کا با بڵێین هێزی ئەلکتریسیتە یان با بڵێین کارەباییەکەی چەندێک کارەبا بڕێنێتەوە؟ بەڵێ ئەوەی شووشە تەقریبەن حەڤە واتن شەشنیجەکانی حەڤە واتن ئەگەر لەوە گەورەتر بێ بۆ ناو شووشە تەقریبەن 27 واتن ئیتر ئەمانەی تۆرباینەکانیشمان هەیە ئەمە تەقریبەن لە 40 واتەوە دەست پێکا تا 140 وات جا تۆ کاتێک کە ئەچیتە ناو بازاڕ ئەبێ بەڕاستی بزانی چ هەواکێشێک ئەکڕی زۆربەی لەناو بازاڕا هەن واتیەکانیان ئەوەی کە لەسەری نوسراوە بەپێی پێویست ئەو واتیەت نایەتێ یانی تۆ بێ بزانی چ مارکێک هەڵەبژێری چ کوالیتێک هەڵەبژێری ئایا ئەو ئیشەی کە ڕاستە ئەو سایزەی کە تۆ کڕیوتە تەواوە بەڵام ئایا بەڕاستی ئەو ماتۆڕە ئەوەی لەسەرە کە لەسەری نوسراوە. بەڵێ دەستەکانت خۆش بێت کاک سەروەر ڕەسوڵ شارەزا لە بواری سیستەمی هەواگۆڕکێ مایەی شانازیمانە کە کارگەیەک بە کەسانی پسپۆڕ و شارەزا ئەم بەرهەمە جوانە بەرەمەێنن و پێشم وابێت هاوکارانم پێم بڵێن سەرقاڵی ئەوەشن ماتۆڕەکەشی خۆتان دروستی کەن وایە ئیشەڵا ئەوەش یەتە بەرهەم و دڵنیام چەندین هەلی کاریشی بۆ چەندین گەنج ڕەخساندووە کە بتوانن لەو کارگەیەدا کار بکەن جێگەی دەستخۆشین سوپاس بۆ وتەکانتان. زۆر سوپاس ئینشاڵا ئێمە بەردەوام لە داهێنان ئەبین و سوپاس بۆ ئێوەش بۆ بینەرانیش. زۆر زۆر سوپاس.